ئێمە هاتوونە تازیایی پیاوەک فەرماندەیەکی گەورەی سوپای پاسدارانی ئیران کە دۆستی ملەتی عێراق بووە، دۆستی کوردش بووە لە قۆناغەکانی جاجات. دەورێکی زۆری هەبووە لە شەڕی عێراق و ئیران و دەورێکی زۆر باشی هەبووە بۆ یارمەتیدانی عێراق و کوردستان لە شەڕی داعش. سەرخۆشیمان ناردەوە بۆ خانەوادەکەی لە ڕێگای قۆنسولیەتەوە بە ناوی سەرۆک بارزانی و سەرۆکاتی هەرێم و سەرۆکاتی حکومەت و سەرکردە مەکتەبی سیاسی و سەرکردایەتی پارتی. ئومێدەوارین کە پیاوانی گەورە لە حەیاتی خۆیاندا خزمەتی ئاشتی و بەختەوەری خەلکی خۆی و خەلکی تری دەکاتەوە. ئومێدەوارن لە دەستدانی ئەمانیش ببێتە مایەی هەمان جێبەجێکردنی هەمان ئارمانجەکان. تەمەن نائەکەین و هەولیش دەدەین کە عێراق نەبێتەوە مەیدانی تۆپانێ تیپەکانی هەرێمی و جیهانی، چونکو عێراق چیتر تەحملی شەڕی تر ناکاتەوە و حکومەتی عێراق باشتر وەزعی خۆی بخوێنێتەوە و باشتر ئەم خۆپیشاندەرانەی لە شارە بخوێنێتەوە، ئەمانە لە ئاسمانەوە نەهاتوون و هەول بدەن ئاشتبوونەوەیەکی سیاسی لە نێو خۆیاندا بکەن و لەگەل شارعیش ئاشتبوونەوە بکەنەوە بۆی پێکەوە بتوانن ئەمن و ئاسایشێک لەم عێراقە بەرپا بکاتەوە کە کوردستانیش لێ سودمەند دەبێت. دۆست باش.